سڵاوتان لێبێت. زۆر جار ئێمە هەستمان بەوە کردووە کە لە وڵاتی خۆمانە غەریبین یان هەست بەوە ئەکەین نامۆین لەم وڵاتەیە. بۆچی؟ ڕای ئەو گەنجانە وەرەگرین. ئەمە لای گەنجەکان زیاتر هەیە. یەکی سپی تۆ بەرەو کوێ ئەفڕی بە کۆترێکی سپی تۆ بەرەو کوێ ئەفڕی وتی لەم ئاسمانە فراوانە شوێنێ بۆ من ناماوە وتی لەم ئاسمانە فراوانە شوێنێ بۆ من ناماوە شوێنێ بۆ من ناماوە. هەست بە غەریبکردن لە وڵاتی خۆتا ئەگەرێتەوە بۆ بەعزە هۆکار، یەکێ لە هۆکارەکان ئەوەیە کە لە وڵاتەکەی خۆتا جاری وایە هەموو شتێ بەدەست تۆ نییە. هەموو ئینسانێ وایە سە تۆ لە ناو ماڵی خۆشتا هەنێ شتێ بۆت نەکرێ لە ناو ماڵەکەشتا هەست بە نەوعێک وەک نەقسێک ئەکەی لە خۆتا. بەڵام کوڕێکی ترە بینی کراس و شەڕواڵێکی لەبەرە لەسەر عەرەبانەی ئیشەکە پێڵێنەوە نەوەی پەڕۆیە. کۆتران هەموو وەک تۆ. وتم تۆ خۆت وەهاست. من هەستم کردووە خەڵک لێرە چۆنەڵێی ئازاد نییە ڕوحیەن ئازاد نییە یعنی ئازاد نییە لە دەربڕینی هەستی خۆی. بەڵێ بێگومان تا شوێنێک ئەگەر بۆ نموونە هەموو شتەکان و هەموو خۆشیەکانی گەنجی تیابێت گەنج بۆچی هەست بە غەریبی کا بەڵام بێگومان ئێمە هەست بە غەریبی ئەکەین. مەسەلێکی کوردەواری خۆمان کۆن هەیە ئەڵێ بەرد لە جێی خۆی بەسەنگە بەڵام زۆر بەداخەوە ئێمە ئەو شتەمان بە opposite ەوە بە عەکسەوە بینی ئێمە لەولا بەسەنگین. بۆ هەست بە غەریبی ئەکەین؟ ئەوە نییە هەموومان پێکەوەین؟ ئەوە نییە ئێواران ئەچینەوە ماڵەوە دایکمان ئەبینین؟ ئەی ئەوە نییە کە بە شەقامێکا ئەڕۆین هەموویان ئەبینین؟ تۆ بڵێی گەنجەکان بۆ بیر لەوە ئەکەنەوە کە ئێمە هەست بە غەریبی ئەکەین، بەڵام لە وڵاتێکی ترا کە ئەچینە دەروی ئەم وڵاتە لەوێ ئەڵێین ئێمە لێ سەنگینین، بەڵام خۆی پەندەکە وایە بەر لە جێی خۆی سەنگینە. من بەش بە حاڵی خۆم لەولا زۆر بەسەنگم. بەجێهێڵێ ئەبێ لە ئاسمان کێ بفڕێ ئاسمانی جوان بەجێهێڵێ ئەبێ لە ئاسمان کێ بفڕێ ئەبێ لە ئاسمان کێ بفڕێ ئەبێ لە ئاسمان کێ وەڵایی غەریب بۆچی غەریبی نازانم من هەستای بەرەوە نەخێر. وەڵای تۆ لە وڵاتی خۆتا بیت و هیچ کێشەیەکە نەبێ بۆچی غەریبی بەڕای من غەریبی نییە بەڵام زۆر کەس هەیە لەوانەیە هەنێ شت هەیە بۆ مەسەلەن گەنج بۆ نەکرا مەسەلەن تۆ مەکتەب تەواوەکەی بە تەواوەتی لە شوێنی خۆت تەعین نابی یا مەسەلەن پێداویستەکانی گەنج بە کاملی نییە وەڵای لەوانەیە بکەوێتەوە سەر کەسەکە ئێستا بەلای منەوە لەوانەیە وانێ بەس لەوانەیە لەلای کەسێکی کە وابێ. هەموو ئینسانێ وایە سە تۆ لە ناو ماڵی خۆشتا هەنێ شتێ بۆت نەکرێ لە ناو ماڵەکەشتا هەست بە نەوعێک وەک نەقسێک ئەکەی لە خۆتا. ئەوە نەقسە چییە؟ غەریبیە؟ هەست بە غەریبی ئەکەی؟ نا وەکو غەریبی نییە تۆ سە وڵاتی خۆتە نیشتیمانی خۆتە بەس کە شتێکە بۆ نەکرێ وەکو بڵێی ناخۆشیەکە لە هینی خۆتایە. لەبەرئەوەی من وا دەکەم وەکو پێویست گەنج ئەرکی هەیە بەس مافی نییە ئەویش هەمووی نا زۆرینەی گەنج نا بەڵام کەمتر حساب بۆ مافی گەنج کراوە گەنج هەست بە بوونی خۆی ناکا لێرە خۆی نەدۆزیوەتەوە هەست ناکا ینی نازانێ ئیشەکانی چییە شتێک لە خۆیان شک نابە کە وەکو ئینسان هەست کا بوونی هەیە. وەڵی ئەمە لەسەر ئینسان کەوتووە ینی ئینسان هەیە مەعادە خۆی بە غەریب ئەزانم لەم شارەیە سم برادرم هەیە تەنانەت ئەڵێ من کورد نیم حەز ناکەم کورد بم هەمیشە ئەڵێ من غەریبم تێگە هەر احساسی تایە ینی دڵی خۆش نییە بەم وڵاتە بە هیچ شێوەیە هەنێکە شێت دڵی خۆشە من حەزم لە ئەوروپا نییە حەزم بەوە نییە کە بچم خۆم بە غەریب بزانم هەمیشە کوردم هەمیشە دڵسۆزە بم هەمیشە هەوڵەدەم بەڵام دڵنیا بە هەنێک کەس شەیە کە من لە ناو بادەری خۆمەیەت ئەڵێ من کورد نیم هەر حەز نام کوردش بم بۆچی من کورد بووم؟ بەڵێ بەڕێزم وەڵا من نازانم من ئمڕۆ لە دوور وڵاتە ژیم ئمڕۆ گەڕاومەتەوە بۆ ئێرە. زۆر زۆر باشە لێرە هەست بە غەریبیەکەی یان لەوێ؟ من بەڕاستی ئێمە لە دوور وڵات زۆر زۆر دڵ و ڕوح و گیان و هەناسەمان لەگەڵ کوردستان و خاکی کوردستان و خەڵکی کوردستانە زۆر زۆر. لە هەموو شێوازێکەوە ئیش بۆ بابەتە ئەکەین مەسەل خۆمان ڕائەگەیەنین بە مللەتەکان بە قەومەکان بە هەر مللەتێک کە ئەیبینین ڕیسالەی کوردی ئەگەیەنین. پرسیارەکەی من ئەوەیە هەست بە غەریبی لێرە ئەکەی یان لە دەرەوەی وڵات؟ من زۆر زۆر بەداخەوە ئێستا گەڕامەتەوە هەستم بە شتێک کردووە کە لێرە خەڵکی وڵات کە با بڵێین وڵاتی خۆمان کوردستان خۆیان لە قەزیەی کوردی ڕائەکێشن تا ڕادەیەک من هەستم کردووە خەڵک لێرە چۆنەڵێی ئازاد نییە ڕوحیەن ئازاد نییە یعنی ئازاد نییە لە دەربڕینی هەستی خۆی. بۆیە هەست بە غەریبیەکە؟ هەتا ڕادەیەک ئەوە هۆکارێکی زۆر زۆر گەورەیە لەسەر ئەو شتە. لێرە هەست بە غەریبیەکە okay بەس دنیا شاخی لێ بڵێ بچۆ سەر شاخانە بزان هەست بە غەریبیەکەی. من ئێستا مەشغوڵم ئێستا ئیشەکەم لەگەڵ ئیشەکانیشم لەگەڵ سروشتە ئەوە یارمەتی زۆریان کە هەست بە غەریبی نەکەم. وەڵایی کە شتەکەی تۆ نیە ڕاستە ئەوە وایە ئێستا هەموو گەنجێک لێرە بەڕاستی زۆر شتێ نیەتی. وەکو گەنج هەموو شتێکی نییە بەڵام ئیتر ئەوەیە. بۆیە هەست بە غەریبی ئەکەن زۆر جار. هەست بە غەریبی ئەکەن بەڵێ بەڵێ. هەست بە غەریبی کردن لە وڵاتی خۆتا ئەگەرێتەوە بۆ بەعزە هۆکار، یەکێ لە هۆکارەکان ئەوەیە کە لە وڵاتەکەی خۆتا جاری وایە هەموو شتێ بەدەست تۆ نییە، یاسا سەروەر نییە لە وڵاتەکەتا. بۆ نمونە کە تۆ یەکێ بینی لە وڵاتەکەدا هەموو شتێ بەدەست بەسەر هەموو شتێکا ئەگرێ، هەستەکەی کە ئەمە وڵاتی خۆو نییە، ئەو ئەتوانێ لە ڕێی لە ڕێی بە پارە بەخشینەوە یاخود لە ڕێی قۆرخکردنی یاسا بۆ لای خۆی ئەوە هەموو شتەکان داگیرکا بۆ لای خۆی. باشە. ئەو ئیحساسە چیە لە لە ئێمەیا مەسەن زۆر جار تۆ ئەیش گەڕێتەوە ماڵەوە دایکیش تەبینی ڕەفیقەکان تەبینی بەڵام ئەڵی هەر غەریبم بۆ؟ وەڵا جاری وایە کێتە سەر کەسەکە خۆی یعنی مەسەلەن هەست بە غەریبی خۆت کردووە لە وڵاتە؟ بەڵێ جای وایە کە ئیشەکان لە دەستی خۆمان نامێنێت یعنی ئەچیتە دەرەوە یەی تۆ ماڵەوە هەست بە غەریبیەکەکەی یعنی مەبەستم ئەوەیە کە سەیرەکەی شتەکان لە دەستی تۆیانی هیچ شتێ بە سەوتی تۆ ناڕوا لەم وڵاتە یانی حساب بۆ تۆ ناکرێت لە ڕووی لە ڕووی سیاسیەوە نە لە ڕووی کۆمەڵایەتیەوە لە ماڵە جاری وایە کە قسەیەک دەکەی باوکە بە قسە و ناکە یان بە شتێکی هەست بە غەریبیەکەی لە ماڵی خۆتان. باشە زۆربەی زۆریان ئەڵێن هیچمان نییە بۆیە هەست بە غەریبی ئەکەین. مەرج نییە لەوانەیە خۆی نەدۆزیبێتەوە لە ڕووی کەسایەتیەوە. باشە تۆ هەست بە غەریبی کردووە لەم وڵاتەیا؟ زۆر کات بەڵێ هەست بە غەریبی ئەکەم زۆر کاتیش هەست بە بوونی خۆم ئەکەم وەلێ. هەست بە بوون نا. هەست بە غەریبی کردن. بەڵێ بەڵێ هەست بە غەریبی ئەکەم هەندێ جار هەست دەکەم خەڵکی ئەم شارە نیم کە لە دایک بووی ئەم شارەم. چۆنیت؟ خەڵکی ئەم شاریت؟ بەڵێ. تا چەندێک تۆ هەست بە غەریبی ئەکەی کە تۆ کەسێکی بووە مەسەن ئیشەکەت بایەخ چییە؟ بەڵێ. هەست بە غەریبی ئەکەی؟ وەڵایی لەم شارەی هەست بە غەریبی ناکەم نا هیچ هەست بە غەریبی ناکەم. وەڵایی من لەم وڵاتەیە ئێستا لە سەوڵەکە بۆ نموونە ئیشەکەم. ئیشی خۆم ئەکەم و هیچ هەست بە غەریبی ناکەم ڕاستە گەنج لە زۆر ڕۆوە ژیانی دابین نییە لە زۆر ڕۆ ژیانی دابین نییە و هیچ شتێ بۆ گەنج نەکراوە هیچ شتێ. لەبەرئەوەی خەڵک خەڵکانێکی زۆر زۆر. هیچ شتێکی تۆی تیا نییە؟ نا شتی منی تیایە وەلێ خەڵکانێکی زۆر زۆری تیایە خۆیان بە خاوەن مافتر ئەزانن لەم شارەیا لە من. ئەوەش زیاتر گرنگی نییە بۆ من وەلێ ئەوەی گرنگە بۆ من زیاتر. ئەو مافانەیە کە مرۆڤ پێیتیەتی بۆیە هەست بە غەریبی ئەکەم کە نیمە. وایە حەقەتە لەم وڵاتی ئێمە هەچ کەسێکە بینی مافی خوێ کەسی دەرەجەیەک و دەرەجە دوو هەیە کوڕی فەقیر و کوڕی دەوڵەمەنەیە لە هەموو شوێنەکانە جیاوازی. تۆ خۆ وا کەم دەرەجەی ئەزانی. من وەڵی لەوانەیە کە دەرەجەی ئاخیر بم. لەژێر سفرەوە مەبەستە؟ وەڵی لە دوای فاریزەشەوە. باشە بۆچی ئێمە هەست بەم غەریبیەکەین؟ لەبەر ئەوەیە کە هیچ شتێکمان نییە ئێمە موڵکی ئێمە هیچ شتێک نییە مەسەن موڵکی ئێمە بێ. تاکو ئێستاش ئێمە سەردەمی شاخ تۆڵەمان لێکرێتەوە تاوش سەردەمی شاخ بەسەر چوو ئەوەی لە شاخ ئەوان کردیان بەسە ڕێزیان لێک نوک و مێژوو بۆیان نەنووسینەوە ئەشیان خەینە سەر سەرمان بەڵام ئەمڕۆ سەردەمی فەیسبوک و ئەنتەرنێتە لە کۆمەڵێک کەسە پرسن لەوانەیە کە ئێوە شتێکی کۆمیدیش بێ یعنی سیرەکەی گەنجەکە بینی ئەمڕۆ شتێکی جوانی پێ سارێکی جوانی پێ لە شوێنێکی شازایە پێڵێن ئەوە نەوەی دایبی بەڵام کوڕێکی ترە بینی کراس و شەڕواڵێکی لەبەرە لەسەر عەرەبانەی ئیشەکە پێڵێنەوە نەوەی پەڕۆیە ئەگەر لەم قسانە تێبگەین کەسی دەرەجەیەک و دەرەجە دوو هەیە. باشە نەوەی پەڕۆکە زیاتر هەست بە غەریبیە کاکە واتە؟ یەعنی بە ڕەئی خۆم وەکو خۆم بەڵێ. باشە تۆ لە ئەوروپا کە وڵاتی خۆشت نییە هەستی بەو غەریبیە کردووە کە هیچ شتێک موڵکی تۆ نییە یان لێرە هەست بەوە کردووە کە هیچ شتێک موڵکی تۆ نییە و تۆ غەریبیت؟ بەڕاستی من بە سەراحەت لە ڕاستیدا من هەست ناکەم هەچ مەسەرێکی کوردواری خۆمان کۆن هەیە ئەڵێ بەرد لە جێی خۆی بەسەنگە بەڵام زۆر بەداخەوە ئێمە ئەو شتەمان بە opposite ەوە بە عەکسەوە بینی ئێمە لەولا بەسەنگین من بەش بە حاڵی خۆم لەولا زۆر بەسەنگم. وەڵا تەبعەن. غەریبی وەکو ئەوەی بڵێ لە ماڵ دوور بیت شتێکی ناخۆش ئەگەر لە ماڵ دوورکەویتە بەڵام هەست بە غەریبی ناکەم چونکە خزمەکانمان هەموویان لێرەن شکر. نەک ئەوە غەریبی مەبەستم ئەوە نییە گەنجەکان قسەیان لەگەڵاکەین ئەڵێن بۆیە زۆر جار هەست بە غەریبی ئەکەین چونکە هیچ شتێک هینی ئێمە نییە لەم وڵاتەیا. ئەها بێگومان ئەوەش هینێکی خۆی هەیە و کارێکە لە پشت ئەوەی کە هەست بە غەریبی بکەین بەڵێ بێگومان تا شوێنێک ئەگەر بۆ نمونە هەموو شتەکان و هەموو خۆشیەکانی گەنجی تیابێت گەنج بۆچی هەست بە غەریبی کا بەڵام بێگومان ئێمە هەست بە غەریبی ئەکەین بەوەی لە کۆمەڵێک شت دابڕاوین لەگەڵ ئەوەی ئاسانکاریمان بۆ کراوە بەڵام لە کۆمەڵێک شتیش دابڕاوین. تۆ هەست بە غەریبی کردووە؟ تا ڕادەیەک بەڵێ. منیش بە تەکی لەگەڵ قسەکانی ئەوام چونکە تا ڕادەیەک گەنج لێرە گیراوە زۆرە گیرێت ئێستا من منم شوێنمان نییە یەیتە ئێرە ئەم جادەیەیە تەنها جادەی بچکۆلەیە لێرە یەیت لەگە هاوڕێکانتا. بۆیە هەست بە غەریبی ئەکەین چونکە شەقامێکی بچکۆلەمان هەیە. بچکۆلەیە نەک شەقامی بچکۆلە یانی شوێنێک نییە گەنج یانی بە هی خۆی بزانێت لەم وڵاتەیا تێگەی لە مەبەستم شوێنێک نییە یانی دڵ گەنج دڵی پێ خۆش بێت. باشە پرسیارێ لە تۆ ئەکەم هەمان پرسیاریش لە تۆ ئەکەمەوە چ شتێک موڵکی تۆیە لەم وڵاتەیا؟ تەنها خودی خۆشم موڵکی خۆم نیم. هیچ شتێک. هیچ شتێک نییە موڵکی تۆ بێت؟ هیچ شتێکی وا هەست ناکەم موڵکی من بێت نەخێر. هیچ نییە. ئێمە هەستمان بەوە کردووە کە لە وڵاتی خۆمانە غەریبین یان هەست بەوە ئەکەین نامۆین لەم وڵاتەیە بۆچی؟ کۆترێکی سپی تۆ بەرەو کوێ ئەفڕی بە کۆترێکی سپی تۆ بەرەو کوێ ئەفڕی وتی لەم ئاسمانە فراوانە شوێنێ بۆ من ناماوە وتی لەم ئاسمانە فراوانە شوێنێ بۆ من ناماوە شوێنێ بۆ من ناماوە. هەست بە غەریبکردن لە وڵاتی خۆتا گەرێتەوە بۆ بەعزە هۆکار، یەکێ لە هۆکارەکان ئەوەیە کە لە وڵاتەکەی خۆتا جاری وایە هەموو شتێ بەدەست تۆ نییە. هەموو ئینسانێ وایە سە تۆ لە ناو ماڵی خۆشتا هەنێ شتێ بۆت نەکرێ لە ناو ماڵەکەشتا هەست بە نەوعێکە نەقسێک ئەکەی لە خۆتا. بەڵام کوڕێکی ترە بینی کراس و شەڕواڵێکی لەبەرە لەسەر عەرەبانەی ئیشەکە پێڵێنەوە نەوەی پەڕۆیە. هۆدران هەموو وەک تۆ وتم تۆ خۆت وەهاست. من هەستم کردووە خەڵک لێرە چۆن ئەڵێی ئازاد نییە ڕوحیەن ئازاد نییە یعنی ئازاد نییە لە دەربڕینی هەستی خۆی. بەڵێ بێگومان تا شوێنێک ئەگەر بۆ نمونە هەموو شتەکان و هەموو خۆشیەکانی گەنجی تیابێت گەنج بۆچی هەست بە غەریبی کا بەڵام بێگومان ئێمە هەست بە غەریبی ئەکەین. مەسەلێکی کوردەواری خۆمان کۆن هەیە ئەڵێ بەرد لە جێی خۆی بەسەنگە بەڵام زۆر بەداخەوە ئێمە ئەو شتەمان بە opposite ەوە بە عەکسەوە بینی ئێمە لەولا بەسەنگین. بۆ هەست بە غەریبی ئەکەین؟ ئەوە نییە هەموومان پێکەوەین؟ ئەوە نییە ئێواران ئەچینەوە ماڵەوە دایکمان ئەبینین؟ ئەی ئەوە نییە کە بە شەقامێکا ئەڕۆین هەموویان ئەبینین؟ تۆ بڵێی گەنجەکان بۆ وا بیر لەوە ئەکەنەوە کە ئێمە هەست بە غەریبی ئەکەین، بەڵام لە وڵاتێکی ترا کە ئەچینە دەروی ئەم وڵاتە لەوێ ئەڵێین ئێمە لێ سەنگینین، بەڵام خۆی پەندەکە وایە بەر لە جێی خۆی سەنگینە. من بەس بە حاڵی خۆم لەولا زۆر بەسەنگم. بەس دنیا شاخی لێ بڵێ بچۆ سەرو شاخانە بزانە هەست بە غەریبیەکەی. ئاسمانی جوان بەجێ هێڵێ ئەبێ لاسمە کێ بفرێ ئەبێ لاسمە کێ بفرێ ئەبێ لاسمە کێ.